شلە پاچیەوە ئەم هەموو گەنج و ئەم هەموو خەڵکەی بەجی هێماوە چۆن پێشمەرگە شەڕەکە ڕۆژانە بۆی ئەم کوردستانە پارێزێ لە سنوورەکان ئێمەش لەناو شارەکانە ئەتوانین بیپارێزین بە دڵ و بە ژیان ئەم کەلتورەی کە هەیە لە ناو خەڵکدا مناڵم کەلتورەکە نیە کەلتورەکە هەیە زیندی بکەینەوە هەمووان لەوە گەیشتوون ژینگا گرنجێکی گەوری هەیە لەسەر ژیانی تاک بەڵام لە باشووری کوردستاندا کە من ئەوانەی پاک و خاوێنی ژینگا ڕادەگرن هەر بۆیە گەنجێک لە ڕێگەی پێیجەکەیەوە بە ناوی شلە پاک توانیوێتی 320 هەزار کەس هان بدات پاک و خاوێنی ژینگەکەیان ڕابگرن دەستمان کردووە بەم شلە پاک چالنجە لە ماوەی مانگێکە لە ئینستاگرام هاشتاگەکە چوار ملیۆن جار سەیر کراوە بەڕاستی زۆر زۆر گەورە بووە بەس یارمەتی بینەرانمانەوێ ئەوانەی کەش گەورە بێت چونکە ئەمە بەڕاستی خزمەتێکی گەورەیە بۆ وڵاتەکەمان فەرزیشە لەسەر شانی هەر هەمومان کوردستانەکەمان پاک ڕابگرین چۆن پێشمەرگە شەڕەکە ڕۆژانە بۆی ئەم کوردستانە پارێزێ لە سنوورەکان ئێمەش لەناو شارەکانە ئەتوانین بیپارێزین بە دڵ و بە ژیان شلۆڤان بە ڤیدیۆ کۆمیدیەکانی 6 ملیۆن بینەری بۆ کارەکانی ڕاکێشاوە ئەماوای کردووە بیر لە ڕاگەیاندنی کەمپینی شلە پاک بکاتەوە ڕۆژانە سیاسی و هونەرمەندان و سەرمایەداران پشتگیری خۆیان بۆ ئەم پەیجە دەنێرن شارەکانی ئێمە بەهۆی سەیارە بەهۆی کۆمەڵێک مەعمەلی کارخانەی کە نزیکی شارەکانن و بەهۆی خۆڵ و خاشاکەوە کە بە شێوەی باش مامەڵی لەگەڵ ماکرێ بۆ ڕیسایکڵ کردنی یاخود بۆ لە ناوبردنی ئەمانە هەمووی بوونەتە هۆی ئەوەی کە هەوای شارەکانمان لە ڕووی نەوعیەت و پاکی کە خراپ بێ باش نەبێ بۆ تەندروستی ئینسان سوپاسی شلۆڤانەکەم کە هاتووە بە ناوی شلە پاچیەوە ئەم هەموو گەنج و ئەم هەموو خەڵکەی بەجی هێماوە بۆی پشتیوانی ئەم کامپەینە بکەن شلۆڤان کارێکی جوانی کرد و دەستخۆشی لێ دەکەم بە هەموو لایەکمان دەتوانین ئەم کەلتورەی کە هەیە لە ناو خەڵکدا مناڵم کەلتورەکە نیە کەلتورەکە هەیە زیندی بکەینەوە لە کاتێکدا کە ئەیەوێت شتێک فڕێباتە سەر جادە و ڕێگا و بان کاتێک کە ئەیەوێت دارێک بشکێنێتەوە یان هەر شتێکی لەو بابەتە کە زەرەر بە ژینگەکە ئاگەێنێ ئەمەی بیر بکەوێتەوە خزمەتی ژینگەکەی بکەن نەگەوەی کە زیانی پێبگەێنێ بەم کارەیان دەیانەوێت پاکڕاگرتنی ژینگە و فڕێنەدانی خۆڵ و خاشاک بکەنە نەریت قوتابخانەکانیش با خاڵی دەستپێکردن دەزانن زیاتر لە 260 قوتابخانەیان لە شار و شارۆچکەکانی باشووری کوردستان بەسەر کردووەتەوە شتێکی زۆر زۆر گرنگە لە سەرەتاییەوە لە ڕەوزەکانەوە فێری مناڵ بکرێ کە ئەو چکرێتەی خواردی قاقەزەکە هەڵگرێ و بنێشتەی خواردی قاقەزەکەی هەڵگرێتەوە یاخود ئاوێکی خوارد دەبەکەی بگەڕێ بە شوێنێکە ڕۆی هەتا نەگاتە سەلەی خۆڵێک نیکە فڕی نەیاتە سەر عەرزەکە لە سەری پاکیش لە پاک چالینکم کرد ئیتر سێرم کرد هەموو کەس کورد ئەتوانێ شتێکی زرفێک شتێکی تێکە منیش هەستم کرد کە خۆم پەرپرسیارم لەو شتە بۆیە پەرپرسیار بووم کە هەنێ شتم پاک کردە و بۆم ناردن کە بۆم ناردن ڕقەمی خۆیامێ منیش حەزم کرد بێ بۆ قوتابخانەکەمان و بانم هەڵلۆڤ ئەو خانمە گۆرانی بێژا کوردەی کە توانی بە هونەرەکەی خۆی نیشانی جیهان بدات بۆ بەشداریکردن لە هاندانی خەڵکی بۆ پاکڕاگرتنی ژینگەکەیان لە وڵاتی ئەمریکاوە گەڕاوەتەوە باشووری کوردستان ڕاستی ئەو شولە گەلێکی مهمە یعنی زۆر نزیکی دلم ناژی ئەو تشتە بکەین و مە پێدوێژی بوو وڵاتی خۆ بێ شولە بکەین بیا چاوی خۆ داوینە وڵاتی خۆ بیا چاوی خۆ داوینە ژینگا و عەردی خۆ هەر واستەژی من گەلە شولە خێرخازی و مرۆڤاتی کرێ بەریوێژی گەل حەیوانە گەل سووریا گەل بۆ پێشمەرگە بۆ ژینگا بەس تایبەتی ئەو شولەوێ کاک شلۆڤان نوکە کرێ زۆر دلم منات بژم ئەوە تشتەکە هونەرمەند ئەندیشین وەکی فانیەت خۆ هەموو گازیکەین یەکگرتی بین و شولەکە زۆر جوان بکەین بۆ وڵات بەپی ئەو لێکۆڵینەوانی کراوە ئەو مادانەی ژینگەی باشووری کوردستانیان پیس کردووە بەشی زۆریان نایلۆن و شوشە و چەند مادەیەکی دیکەن
کج مریک لو مدنه موی زیاده لاسو پنجا سالی دوید باشی بونوین لزویده. شلوان دیوید با پروژه شلپک جنگی کردوسان با پاچی بیالتاوا. بویا سیاسیکانو، هنرمندانو، بازرگانان پیکو کوکاتاوا تاوکو او پیامه بگینن که جنگی کردوسانیان خوش بوید. چون که رخراوی تندرستی جهانی دلید، سالانه نزیکی 7 میلیون کس به های پیزبونی جنگه و جان لدست دادن لجهان دا. چومان محمود، روداو.